لطيف صلاو الليرة بخيراتي سباس كاك لطيف بداخوا أماركاني جيابونا وأماركان زور بابلين أبي بالله ما ترسي دارا چون بو كومال قايق و كومال قايق إما حتاك وستاب ماني بمرادة جيابونا وببين رد كاتبا پيشوي كبقين بجيابونا كاقصال سلقين كچون حاصل جيري كبك بهم رد كا بقائمي بيت بباشي بيت بوي كنغنو انجامنا خوشا قصر سر بنا ما كانك ابي او بنا ما نتشيبن كدو لا يني هال سرگيري بپي او يكتر هال بجير انو جيانك بيك بينن والله زي سباس بي انتان باش سمع بيان براي زي شد باش بيه قمان اما باب جاواز تر قصر سر بابتي هال سرگيري وان ديگ لبابتو ديار دکان کم الگب كي مداخوا ام دو يك دو راجع زور قصر سر جابونو كان كرا اگر چينا تواني خوتي للابي وادا بي قصي لسر كي بلا با اکو جناب دامازد پیکر سر تا لسر بابتی او سر جیری قصب کی لدوزار و سیانزه تا دوزار و نوزده او شش سال بو حو ساله لعرمی کدوسان دو سو شست هزار او سر جیری کراو لبران برا پنجه هزار جابو نو بو لراستی دا بابتی هاو سر جیری لهمو کومالگی که کلو بابت زور گرنگانی که ببردوامی دا به انسان هم قصی لسر بکا هم وشیاری ها به بوی بتوان ره هاو سر جیری دروس بکره یا هاو سر جیری پیک پین ره که بتوانه دهاتوی لناو کومالگی دا دهاتوی که لیکل وشاوه نبی به در خواب اما دوزار و چوارده به دو تا سه چوار ساله به در خواب های خیرانی دارایی و قصا کردن نصر بابتی و سرگیری تنانه لزو مزلی سوشتا و ایلیاتی بو و عیبه این مثلا من پر منیه یا جیان منیه یا شوینه کنیه و باسی چی دکن یعنی اما لکات یکا که به بردوامی هم بابتا و کوت بابتی و سرگیری و جواب منو دیار دکانی تریج لقوان آقا کانه و کشان دا کشان مخوی ده بینه بلام بابتی و سرگیری چه که لبابتا زور گرنگ و هستیاره کن و به بردوامی ده بیم قصی لسر کن لهم دیگر لولاتانی شرقی آسیا مثلا اندونوز یا مالیز یا امانه اوان به برنامه که زور گنجاو مثلا کروکچه که بیانه او سرگیری بکن و بپسن مولاد ور بگرن او مولاتی شوفیری که ایمه همانه در بپسی او مولاتا ور بگری بای بتوانی زواز بکی بای بتوانی او سرگیری بکی مشین چی با پیدانی او مولاتا؟ بای قصاکل سرویه بای بتوان نم مسئولیت بخنه سرشانی خویا نیم بس مویه که لطیف او چی مرجه کنتی او کتا او ازنو مولاتا هم پیدری؟ زنی شکل مرجه هر اساس یکن او بتوانی بر پرسیارتی آل بگری بر پرسیارتی جیانی او سرجیری بر پرسیارتی اکنیه ویلن او خلق کلن او کروکشکانی اما تنا اوا بینن مثلا دو کروکشک حضر یک کنیا وقتی یا خوش شوی تی با پیان ما ایتر اما ابی بی زواج کن ابی بی ایتر بی اکو لکات یک همو کومال ناسکان و درون ناسکان و زنان و بیرمندانی بواری کومالایتی و درون ناسی و جیانی خیزانی اما از او ترکیز در سراده کنو که لپیش خوشویستی و شتکی پیو تیرید یک تیگیشتن پیو تیرید تیگیشتن نیک سری یک تر قبول کردن و پیکو کار کردن و پیکو حل کردن که امانت نبو خوشویستی نه توانه امانه با دروست که بلام که امانت هبو خوشویستی در توانه دروستی که و داخل او امارانی کردن او دادگاه کنن هم لگل پریزر برزکان اقصب که هم لگل دادورکان اقصب که هم لگلو توی جرک کمالاتی آنه قصب که کرنه و دادگاه کن و ننه و لیجنی اشتوایی خیزان و آنه ایج دکن لیان بپرسه بلا کین رجا زورکی که دین هاو سد جابونه و آکن و در خواه باشه که زور یعن لنیوه زیادتریش او کسانم که اویل لنه کردواری خواه مانا پیه و تری حضل یک کردو یک ترین یا خوشویستی یک ترین یعنی به در خواه ما عمالی که متسی داره که هم ما دزانیم پیانه اصلا یکی تقلیدی و قصه یکی باوه لسر وی که هاو سر جیری بریتیه لگریه بسته شینه و هم که روک چک که خوام گریه بسته گریه بسته خانو کرین و عرضه کرین و شوین کرین نیه تو که ویست حالی واشنی تو یا پشیمان بی تو تو بیر خوشی اما بزانه ام لام 2013 تا 19 کمی نامزدم پیکر 50000 خزانه جواب تو اگر خو یک یک منالی شانه به 50000 من دال بیست سرپرست بود به 50000 من دال بیست سوزی دای کوبا و گون ای باش خو من الان اگر هر 50000 کشینه به ده 15-20000 من دال یان ابن کارسات بو ام کومل گه بو خزانی ام کروکچی ام کاتیا کبیل و دکن و دسنه او پروسی او سرجیری ده به بیل او بکنه او کاجیانی او سرجیری او کوتم کرینی کلو پلوشتی کنیه گریه بس تو عقد کنیه کیسته لکاتی کاکا
هاوسەرگیری چۆن ڕێپێدراوە یاسای و شەرعی و قانونی و ڕێپێدراوە لە هەمان کاتا جیابونە و تەلاقیش بامان شێوە هەم شەرعیە هەم قانونیە هەم ئاساییە بەڵام تۆ بە کەی بتوانی ئەمە بکەی ئایا ئەوەی کە لە ناو کۆمەڵگەی کوردیان ڕوودا تەبیعی و ئاسایی و قانونی و شەرعیە تۆ لە خێزانی ئێمە وای لاتبێ نەتوانێ هیچ هەنگاوێک بەرەو چارەسەرکردنی کێشەکانی بنێ یەکسەر پەنا بناتە بەرەوەی کە جیا ببێتەوە پیوا بێگەر جیانە بنەوە ناتوانن بژی ئەمە کێشەکە لێرەدایە بۆیە ئەم فترەیە کە ئەلام بەتابەتی میدیا قسە لەسەر جیابوونەوە دەکات با قسەکەمان لەسەرەوە نەبێت کە نابێت کەس جیاب بێتەوە وەکو وتم لە تەنیشتی هاوسەرگیریە تەلاق و جیابوونەوەش ئاسایی و ڕێپێدراوە هەم لە ڕووی شەرعەوە هەم لە ڕووی قانونەوە بەڵام لە چ کاتێکە ئەم پرۆسی ئەنجامە درێ مەسەڵەن چ کاتێک جیا دەبیتەوە دواکارت و دواهەنگاوی بە گەیشتنی ئەوی کە کورد دەڵێت مریشکە ڕەشا کە گەشتی تە مریشکە ڕەشا ئەو جا ئەگەر بکرێ دەتوانیەوە بکەیت بەڵام بەداخەوە لە ناو ئێمەیە هەر یەکسەر شتێک لە بەخوا من جیابمەوە باشترە من نەتوانم لەگەڵی بژم بۆیە بنەمای هاوسەرگیری لە هەموو کۆمەڵگایەکی تەندروستە یا ئەگەر بتەوێت خێزانێکی تەندروست دروست بکەیت وەکوتم دەبێت لە تێگەیشتنت هەبێ ئاستی بیرکردنەوە بمبورە قسەکەت ئەبڕم لە لای ئێمە بنەماکان چۆن پێناسی بۆ ئەکرێت کە با بڵێن ڕوودا و ئەم ئامارە تاوانی دواتر لێکەوێتەوە زانی سەحار خان کۆمەڵگەی ئێمە کوڕوکچی ئێمە وای لێبێ ئەگەر بڵێ هاوسەرگیری بۆ باس بکە لە من خۆم تووش ناکەم هەنی ئەبێت تۆ چاوە لەوە بێ بەداخەوە ماوارانەش وردەوردە بەرەو زیاتر بڕۆن و کارەساتی گەورەتر دروست بکەن بۆیە بنەمای هاوسەرگیری لە لای ئێمە من دەبێت زۆر سادەتری بکەمەوە خەڵکی ئێمە لە وڵاتی ئێمە دەبێت بیلەوە بکات هۆ ماڵ دروست بکە نە خانوو کە تۆ ماڵت دروست کرد خانووەکە شت گەورە ئابێ بەڵام بەداخەوە لە لای ئێمە ئەوەندەی تەرکیز لەسەر خانووە تەرکیز لەسەر ماڵ نییە لە لای ئێمە ئەوەندەی تەرکیزمان و پارە و خەرجیمان لەسەر حەفلە و ئاهەنگ و نازانم شتە گەور ڕواڵەتیەکانە قسەمان لەسەر ئەوەندەی خۆشەویستی و خودی هاوسەرگیریەکە نییە خودی ئەو با ئەو بنەمایانە نیە کە جنابەت پرسیاری لەسەر دەکەیت بۆی کە لە ناو کۆمەڵگەدا وە کوڕوکچی ئێمە قسەی لەسەر بکە ئەوەندەی ئیهتیمام بەوا درێ کاکە تۆ بیر بکەرەوە لە کوڕوکچی ئێمە سەر زەواجەکەن ئەبێ حەفلێ بڕۆ پرۆڤە بکە بۆی بزانە چۆن چێتە ناحەفلەکەوە لە کاتێکا پرۆڤە و هیچ هۆشیارێکی نییە بەرامبەر بەوەی کە لە ژیانی کۆمەڵایەتی خێزانی و هاوسەرگیری خۆیان پێویستە چی بکە یعنی ئەمە وەکێ کە لەو کارەساتانە ئێستا ئێمە پێیاتی ئەپەڕی بۆیە کە ئەم بنەمایانە گۆڕان بۆ بنەمای ڕواڵەتی بۆی کە ئەمە بوو بەوەی کە خەڵک بزانێ ئەم برادەرە هەم پارەی هەیە نازانم چییە جۆرە لە جۆرەکان ئیهتیمامی بە ڕازاننەوەی حەفلەکەیدا لە ڕازاننەوەی لە تێگەیشتن و بنەماکانی هاوسەرگیری بێگومان دەبێت چاوەڕێ ئەم جۆرە لە کارەساتانە بکەین کە بەداخەوە کوڕوکچی ئەمە ناگاتە ساڵێک دوو ساڵ لە زەواجکردن پاشەوەی سێچوار مناڵیشی بۆم جازیا بێتەوە لە کاتێکا کە هەموو ئەو لێکۆڵینە و دراساتانەی کە قسە لەسەر دەکەن کە بابەتێ ئەگەر کوڕوکچێک هاوسەرگیریان کردوە بنەماکانی تەنانەت بنەماکانی پێگەیشتنی هاوسەرگیری و دروستکردنی خێزانیشیان تیا بوو دەبێت لانی کەم چاوەڕوانیەکیان هەبێ بۆی ئەمجا بناو بخەنەوە ئەمجا بۆی بتوانن و بیلەوە بکەنەوە منداڵیان هەبێ بۆی ئەگەر لە کاتێکا خوانە خواستە گەیشتە قۆناغی ئەوی کە وتم مریشکە ڕەشە مناڵەکانیان سەرگەردان نەبێ بۆی ئەمانە کۆمەڵە کشتن کە گەنجی ئێمە بە بیری لێ بکاتەوە من کە پێشووتر وتم لە هەندێک لە وڵاتانی دنیا ئێستا قسەرزە دەکرێت کە وەکو چۆن کەسێکە چێ مۆڵەتی شۆفێری دەرەکا بۆی کە بتوانێت شۆفێری بکات کۆمەڵێک ڕێوش و کۆمەڵێک بنەما و ئیشکردنەیە کە دەبێت پێشەوەی ئۆتۆمبیلەکەی بدەنێ بێت بەجێ بێنێ لەمە بابەتی هاوسەرگیری شاوایە دەبێت ئەم کوڕوکچە ئێمە هێندە تێگەیشتنیان هەبێ هێندە پێگەیشتنیان هەبێ کە بتوانن ئەم ئەرکە گەورە ئەم ئەرکە قورسە لە سنشان بخۆیان بگرن بۆی کە بتوانن لە داهاتوو ئەرکیشی بەسەرهاتی بێت باڵغبوونێکی ئەقڵیان تیار ڕوودابێت ئینجا قۆڵ هەڵماڵن ئەزانی سەحار خان من لەم ڕۆژانە لە یەکێک لە کەناڵەکانی تەلەڤیزۆن بەرنامەیەک بوو من نیشێک بووم لە بەشداربووەکانی قسەمان لەسەرەوە کرد کە بەداخەوە لە ساڵانی ڕابردووە کە سوکاری ئێمە هەر نزیکمانەیە ڕەنگە باوکمان نزیکەکانمان لە شوانەی هاتنەوە ژنیان بۆ هات نەبینی بشیان نەخۆشەویستیان کردووە نە بەدوایەکەوە بوون بەڵام ساڵانێکی زۆر هەر بە یەکی شەوەژیاون تا ئێستاش بەردەوامن قسەکە لەسەرەوە بوو باشە بۆ لە ڕابردووە بەم جۆرە خەڵک زەواجی کردووە ئێستا بەم جۆرە زەواج دەکرێت بەڵام لە کاتێکا پێکەوە بوونەکانی ئەو کاتە زۆرترە لە پێکەوە بوونەکانی ئێستا ئەنی قسەکە لەسەرەوە ئەوەیە کە ئەو تێگەیشت ڕاستە قۆناغەکانی ژیان دەگۆڕێ ڕاستە گۆڕانکاری کۆمەڵایەتی
سیاسی آبوري سیاسی امانه همو لکه مگه عده قراره اما قصه کنم الان سر و نیم بلی نیم امامیم با کونو رابردو هی نخیر آو کونو رابردوی که بد آخر است هم دگلو نری تو دابو آو دابو نری تو عادات و تقالیدانی که اما پیوست من با برجانی کمالاتی است قراره ما را باشتی تر بنای تحضور و پیشکوتنه ولکاته که کازر بیز ول قراره من دا بنمکانی کمالگه لسر آشتی کمالاتی درس کرده بایه ام جوره لبی کنوانی که بد آخر کروکشیم های آن بود درس کدینی خزان بیرو بازشونه که رنگ تر رادیک بلین حالا یا حالایشی جوره که وای کردو ام همو آماره لسال ل 2019 در لنو مانگا ابی که هب و بو سی مانکش که با پی پیش نی بین یکان و آنی که اشتر رانه گین راو نزیک به 11000 هاوسه جیری هلوش آو تو روزی 31 کس جواب تو هر لروجی که 31 کس لمان که نوسته توش 31 کس جوابونوی کردو اما بابم به عنوان زور سر دلی خلق نگریم بالام سال سال لعنه بچار بالام باشکل کن اما بخش من سر رو به نیلی اما بگه است مثلا نم هم از جواب تو من تازه خسی چیب کم یعنی بالام چه کج لطیف لیم بشه به مرقس کد ابرم رپورت کرد لسر ام بابت آماده کرده